کۆمەڵێک دەورەیان داوە، هەر بەوە نەوەستاون کە دەستگیریان کردووە، لەولاوە یەکێک لەوان شەق دەکێشێت بە دەمی قوتابییەکە. ئەو دیمەنە لە تۆڕە کۆمەڵاتییەکان دەنگدانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا و هەڵسوکەوتی هێزە ئەمنییەکان بە نایاسایی و نابەرپرسانە ناودەبرێت. لە بەردەم مەڵبەندی یەکی سلێمانی یەکێتی، دەیان قوتابی بەهۆی گازی فرمێسکڕێژی هێزە ئەمنییەکانەوە باری تەندروستیان تێکچوو، لە دوو لاوە گەمارۆی قوتابیان درا و بەپێی زانیارییەکانیش 27 قوتابی دەستگیرکراون و ژمارەیەکی دیکەیان کەوتنە ژێر شەق و بۆکسی هێزە ئەمنییەکان. ئەزانی مامەڵەی هێزە ئەمنییەکان لەگەڵ ئێمە بۆ چییە؟ تەنها لەبەرئەوەی ئێمە ڕۆیشتین بەرەو مەڵبەند، نەشمانویست پەلاماری ئەوان بدەین، ئێمە بۆ بەردەرکی سەرا ئەچوین، ئەیانزانی بچینە بەردەرکی سەرا خۆپیشاندانەکە فراوانترە بێ، وەکو حەڤەی شوباتی لێیەکە، ئیتر دەستەڵات لە کۆتاییە کەوتۆتە لەرزین و ئەڕوخێ، ئیتر بەتەمای چیە لەوە زیاتر ناڕوا. بریندارە بووە، سەریان شکاوە، ئیتر گازەکە هەر گشتی کوێر کردووە، ئەرەوەڵا گشتی بەری کەوت. وتیان تەلەبەش دەستگیر کراوە. تەلەبە دەستگیر کراوە، یانی ئەوەی بڵێن خوا پێی ناخۆش بێ و قورس بێ بە تەلەبە کراوە. ڕێگری قوتابیان لەوەوە دروست بوو کاتێک ویستیان خۆپیشاندانەکانیان بگوازنەوە بۆ بەر دەرکی سەرای سلێمانی، هێزە ئەمنییەکانیش ڕێگەیان بە پێشڕەوی قوتابیان نەدا، لە بەردەم پردی خەسرەوخاڵ ڕووبەڕوویان بوونەوە، نزیکەی کاژمێرێ قوتابیان ڕووبەڕووی گازە فرمێسکڕێژەکانیان بوونەوە، دواتریش هێزێکی پشتیوانی دەستبەکار بوون و کەوتنە دەستگیرکردن و شەق تێهەڵدانی قوتابیان و بڵاوەیان پێکردن. وەڵا ئیتر چی خوا پێی ناخۆشە ویان کردووە غازی فرمێسک ڕێژە و لەوێشەوە کۆمەڵە من پێیان ناڵێم ئاسایش و ماسایش پێیان دەڵێم کۆمەڵە جاش و مستەشار ئەوانە جاش و مستەشارن تێگەی هاتوونە بۆ ژیان ئێمە چیمان پێ وەڵای دەمامکە زیاتریشمان پێ نییە یعنی قابل ئێمە بە تفەنگەوە هاتوونەتە سەریان قابل ئێمە هاتوونە چی بکەین بە شێوەیەکی ئاشتیانە بڕوا بەڵام ئەمان غازی فرمێسک ڕێژیان ڕێشتبوو هەر هەمووی نیوەی بێهۆش کەوتووە لەو ناوەی. قوتابیان دەڵێن ئەوەی هێزە ئەمنییەکانی سلێمانی بەرامبەریان ئەنجامیاندا دڕندانە بوو، جێگەی قبوڵ نییە و پێویستە ئەوانەی فەرمانیان پێکردوون سزا بدرێن، چونکە دەڵێن هیچ شتێک لە داواکاری قوتابیان و تەندروستییان پیرۆزتر نییە. هاوکات دوابەدوای بڵاوەپێکردنی خۆپیشاندانەکان، هێزێکی زۆر لە شەقامی سالم بڵاوەی پێکرا و ڕێگە بە جموجۆڵ و گردبوونەوەی نوێ نادەن لەم ناوچەیە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.